سەبارەت بە یاساکان کە بۆ مافی ژنان کە دەرکراوە، واتە هەر ژنێک ئایا مافی خۆی زانێت، یان ئەو مافانی کە لە یاساکانە بۆی دەسەبەر کراوە ئەیزانێت لە هەر بوارێک و لە هەر جۆرە یاسایەکا بێت؟ بەداخەوە ینی کاتێک کە ژنان کێشەیەکیان یەتە بەردەم، لەو کاتانەیە کە یەنە لای پارێزەر، یاخود لەو کاتانەیە کە ئەچنە ناو دادگا بەر ئەوە ئەکەون، یاخود ئەو کات بیریان ئەکەوێتەوە کە یاسایەک هەیە چەندین مافی بۆ ژن دەستەبەر کردووە، بەڵام نایزانن یاخود نازانن چۆن لە وابێ کە کار بکەن بۆ ئەوە، یاخود بچنە لای کێ بۆ ئەوەی کە بزانن مافەکانیان تا چەند مافیان هەیە بۆ ئەو کێشەی کە خۆیان هەیان. ینی بۆ یاڵم بەداخەوە پێویستەکە هەموو کەسێک، ینی بە تایبەتی ئافرەتان، کە ئەو مافانی خۆی بزانێت لە کاتێکا کە هەر لە مناڵیەوە، هەر کاتێک کە واتە لە خوار 18 ساڵە هەتا ئەو کاتی کە زەواجەکات و هەتا ئەو کاتی کە کۆتایی، ینی کۆتایی ژیانی خۆی، چەندین ماف هەیە کە دانراوە بۆ ژنان. ئەتوان زۆر کات ئەڵێن یاساکان قاڵبی پیاوانی پێوەیە کە زیاتر بەلای پیاوانە ئەڕوا. بەڵێ، لە زۆر یاساکانە تایەتی زیاتر مافی پیاوانی تایە، بەڵام خۆشببختانە لە هەرێمی کوردستانە چەندین یاسا هەیە کە تعدیل کراوە بە شێوەیەک کە لە مەسلحەتی ئافرەتایە، بەڵام جاریوە نایزانن یاخود جاریوە بە هەڵە ئەشکێتەوە بە سەریانە، بۆ لە بروی کە ئایا پشتگیرێکی مادی معنەویان نییە کە ئەچنە دادگاکان، ئەزانن کە یاساکان بە جۆرێک مامەڵیان لەگەڵاکە کە لە دژیان ئەوەستێتەوە. نمونەی زۆر هەیە کە باسی یاساکان بکەین، ژنێک کە زەواج ئەکات ئایا تا چەند ئەزانێ مافی لە دوای زەواجکردن، مافەکانی یاخود ئەرکەکانی کە لەسەر شانیەتی، کە بەسیترین شتە، جاروە نایزانێ. یعنی کە زەواجەکە نایزانێ، ئەچێتە بەردەم دادوەر، جاری وایە لە بەردەم دادوەرە کە بۆی دەرەکەوێت کە من کەیسی وا هەبووە کە لە بەردەم دادوەرەکە پرسیاری لێ کردووە، مارەیەکە چەنە؟ جارێ نەیزانیوە، سەیری پیاوەکەی کردووە، سەیری کوڕەکەی کردووە، یان ئەگەر خوار 18 ساڵ بوو بێ سەیری باوکی کردووە کە لەگەڵ یا وەستاوە، نایزانێت. یان جاروێ دادوەرەکانیشمان بە جۆرێک بابەتەکە چۆن بڵی ئەستەکەی ئاسانە لەلایەن، ینی من کچ و کوڕی وا هەبووە لە بەردەم لە ژووری دادوەرەکە، قاضیەکە کە هاتۆتە دەرەوە وتێتی ئەی لۆ تەواو، هەرەوە وەرەوە ئیمزایە بوو، هیچ خۆی چی لێ نەپرسین. چاوەڕێی ئەوە کە پرۆسێکی زۆر قورس و زۆر بە هەیبەت ئەیبینێ، بەڵام کاچێتە دادگا بۆ ئاسانکاری ئیجرائات، یاخود لەبەرەوەی کە یەک دادوەرمان هەیە کە بۆ ئەو بابەتە دانراوە، زۆر بە خێرایی ئیمزایەکە و ڕواتە دەرەوە، یاخود هەرۆنە پرسیاری لێکە مارەیەکت کە لێرە نووسراوە ئەوەنەیە، تەواوە. جارێ کچەکە هەر جوابی نایاوەتەوە، حاکم بۆ خۆی ئیمزای کردووە. چۆن زۆر کەس کاچێتە لای دکتۆر ئەڵێ خۆ من هێشتا باسی کێشەکانی خۆمم نەکرد کە دکتۆرەکە ڕەچەتەکەی پڕ کردەوە. بۆیە لەم حاڵەتەیە کە ژنان پێویستەکەوە تا کچان کە زەواجەکەن پێویستەکە بزانن و پیاوانیش پێویستەکە بزانن ئەو مافانی ژن تا چەند کوڕیوە هەیە، ئەمەشیان بە جۆرێکی ترە، بەڵام هەر لە مەسڵەحەتی ژنایە کە پیاوان پێویستەکە پێیان بناسێنرێ ئەو مافانەی کە ژن، واتە کە من کە زەواجەکەم لەگەڵ کچێکە بزانم چەندێک مافی ئەو کچاکەوێتە لای من، مارەی پێشەکی، پاشەکی، بژێوی ژنەکە خۆی، بژێوی مناڵەکان، یاخود کە دوایەوە ئەساسی بەیتی، دوایەوە کە تەڵاق ڕووە، یاخود ئەگەر لە کۆتایی ژیانی ئەوە تا کە مرد بزانێت چەندێک ماف بۆ ژنەکە ئەبێت. جای وایە نایزانێ وایە، یاخود ژن ناتوانێ نازانێت کە لە دادگاکانە بچێتە کاچێتە دادگا نازانێت تا چەند مافی هەیە، بەڵام ئەچێت چاوەڕێ واکە کەسێک پێی بڵێ. ئایا ئەو کەسێک کە پێڵێ هەموو مافەکانی پێڵێت؟ بۆیە پێویستەکات لێرەیە بۆ باسی ئەوە بکەین کە ژنان پێویستەکە وشیاریەکی زۆریان هەبێت سەبارەت بە یاساکان، بە تایبەتی ئەو یاسایانەی کە لە بەرژەوەندی کچ یا ژنە هەیە. هۆکاری ئەوەیە کە کەمی وشیاریە، ئەمە ئیلاقەی بە پەیوەندی بەوە نییە کە ئەمە تا چەندی خوێندووە هەیە. من دکتۆرە تەلەفونە کات ئەڵێ لەو بواری کە خۆی ئیشەکات، جارێک لە بواری ئیشکردنەوە تا شەرت نییە کێشەی هەبێ، لە شەریکەیەکە ئیشەکە، لە سەنتەرێکی جوانکاریە ئیشەکە، نازانێ مافەکانی خۆی تا چەنە، نازانێ ئەو مافانی کە هەیەتی. من کەیسێکم هەیە کە دکتۆرە لەگەڵ چەند دکتۆرێکی کەیە سەنتەرێکیان داناوە، یعنی هەتا ئەو کاتی کە کێشەیان بۆ دروست بووە لەسەر مادی، ئەنجا هاتو قسەی لەگەڵ پارێزەرا کردووە کە مافەکانی خۆی نازانێ، عەقدەکەی پڕ کردوێتەوە، عەقدەکە لە ساڵحی خۆی نییە، یعنی لە سایە نسبێکی بۆ دانراوە، بەڵام باسی ئەوە نەکراوە کاتێک کە کێشەت هەبێت چی بکات، باسی ئەوە نەکراوە کە ئایا کە زەرەرکی زەرەرەکە بۆ کێ گەڕێتەوە، بۆ وا گەڕێتەوە کە نسبەی زۆرە بۆ وا گەڕێتەوە کە نسبەی کەمە لە عەقدەکەیە. بۆیە شەرت نییە تۆ ئێمە کە باسیەکەین یەکسەر کاتێک کە باسی مافی ژنەکەی، هەر کۆمەڵگاکەش وا فێر بووە کە باسی مافی ژنەکەی وازانێ تەڵاقە. وازان یا تەڵاق تەڵاق دراوە یاخود تەڵاق وەرەگرێ. نا بابەتەکە ئەوە نییە یانی چەندین کەیسم هەیە ئەسڵەن بابەتەکە لەوانەیە هەر زەواجیشی نەکردبێ یانی هەر کێشەی لەگەڵ مێردەکەشی هەر نییە. ئەمە لەم حاڵەتە ینی هۆکارەکە بۆ ئەوە گەڕێتەوە کە وشیاری یاسایی کاتێک کە باسی وشیاری ئەمنە باسی وشیاری کراوە خەڵک وازانێت کە وت وشیاری ئەڵێ نا من خۆمە خوێنەوارە چ پێویستەکە وشیاری چیە وشیاری پێویست ناکە هەنێ یاسا هەیە پێویستەکە لە تەمەنێکی هەرزەکاریەوە پێیان بوترێ ئێستا یاسای خراپەکارانی تۆڕە کۆمەڵایەتیەکان پێویستەکە لە خوار 14 ساڵەوە بە مناڵ بوترێ بوترێ کە ئەمە تۆ ئامێرێکە بۆ لەبری ئامێرەکە بەدەست مناڵەکەیە ڕاستە تۆ مناڵەکە هێشتا پێوترێ مناڵ واتە لە حەدەس بچووکتریشە ینی هێشتا یانزە ساڵە بەس تۆ مۆبایلە دیاوەتە دەستی account ێک بە خراپ بەکارێنێ ڕسمی دایکی بە خراپ بڵاو کردوەوە یاخود کەسێک comment ێکی بە ناشرینی نووسی ئێستا مناڵی ئێستا فێر بووە لە page ەکانە comment نووسێ یا share ی بابەتێکەکە بابەتەکە نەشیاوە. یان تەشهیرە بە کەسێکی کە بەڵام تۆ ئەچی share ت کردووە یان comment ێکە نووسیت بڵاو بێتەوە لە page ەکەی خۆتا بڵاوە بێتەوە یان بابەتێکە لەوانەیە حەزت لە جۆرێک لەو جلە یا کالەیە لە هەر بابەتێک لە پێداویستیەکانی مناڵەکەی ئەچێ یان بابەتی یاریکردنە ئەمی جۆرە یاریانی کە مناڵ هەیە ئەچێ like ێکی ئەکات سێرەکە قسەکان نەشیاوە لە page ەکەی خۆی بڵاوکاتەوە کە ناوزڕاندنە بۆ کەسێکی کە کاتە پێویستەکە ئەو یاسایانە بە پێی تەمەنەکان بە پێی جۆری پێویستەکە پێیان بناسێنرێت واتە چەندین یاسا هەیە وەکو یاسای ئێستا بەڕای من یاسای خراپەکاریانی تۆڕە کۆمەڵایەتیەکان لەگەڵ یاسای تەحەڕوشە لەگەڵ یاسای توندتیژی خێزانی لەگەڵ یاسای مرورە ئەم پێنجە پێویستەکات لە تەمەنێکی واتا گەر بڵین لە تەمەنی ئەو مناڵانی کاچنە بنەڕەتی لە حەوت و هەشتەوە پێویستەکە بەڵام بە پێی خۆیان پێیان بناسێنرێت ئەم جۆرە یاسایە هەیە تا چەند تۆ ئەرکت لەسەرە ئیلتیزاماتت لەسەرە کە وا نەکەی واتە یان یاسا پێت هەڵێ یا مەکە یا پێت هەڵێ ئەم حەقت هەیە. جیابوونەوەی ژن و مێرد کە مافێکی زۆر گەورە من وا ئەڵێم زۆرە ئەو مافە کە دراوە بە پیاو تەڵاقی بەدەستە تاکلایەنە بەمە کە ئەمە عەقدێکی ڕیزائیە لە بەینی ژن و مێردا بەڵام بەداخەوە تا ئێستاش کەسیش ناوێرێ دەستی بۆ بەرێ کە پیاو ئەتوانێ تاک لایەنە ئەو عیلاقەیە واتە ئەو ڕابیتە زەوجیە کۆتایی پێ بێنێ کە عەقدێکە لە ناو دادگاشا تەسجیلە و هیچ عەقدێ نییە بتوانێت تاک لایەنە ئیلا کە تاک لایەنە بوو مافی ئەکەوێتە سەر ئەوەکەی تر بەڵام ئەم بە تاک لایەنە توانێ ژنەکە تەڵاق بە بێوی ژنەکە ئاگاشی لێ بێ ژنەکە هەر ئەسڵەن لەوێش بوو بێ یەک تەبلیغی وان زۆر کەس ئەڵێ وەرقەی تەڵاقم بۆ هاتەوە تەبلیغێکی بۆ ڕواڵێ تۆ لە فڵان کاتە ئیتر لێپرسینەوەی تیا نییە دوو شایەت ئەیەنێ دوو شایەتەکە کەسوکاری خۆیەتی بە تاکید لە مەسڵەحەتی کوڕەکە قسە ئەکەن. هەموو جۆرەکانیتی هەم ناوشیاریە هەم ئەوەیە کە پیاو سالاریە بۆ لەبری کە هەر جارێ لە دانیشتنێکا بینیمە کە ئەڕۆن یانی ژن و مێردێک بن یاخود کچ و کوڕێک بن یەکسەر ئەڵێ گوێ لەم شتانە مەگرە بە کەڵک نایە کە ناهێڵن ئافرەت بچێتە ئەو بوارانەوە بە تایبەتی ناهێڵن بچێتە ڕێکخراوەکان کە بافی باسی مافی ژن زۆرەکەن ناهێڵن بچنە ئەوێەوە بۆ ئەوە کارەکە ئەوەیە ئەڵێ با ها با گوێی نەکرێتەوە با وشیار نەبێ بەو جۆری کە دوای داوای حەقەکانم لێ بکە تۆ زوڵمی لێ مەکە تاویش داوای حەقەکانە لێ نەکا هەر ئەوەی کە دوایی باسم کرد ئەوەیە کە تۆ زوڵمی لێ ئەکەی تەڵاقی بە ناڕەوا ئاژ پێشە ناخۆشە داوای مافەکانی ئەکات بەڵام دەگمەن هەیە من کە ئەگەر case یشم هەبوو بێ دەگمەن case ی ئەوم هەیە بەڵام case یشم هەبوو بێ یەکسەر وتمە ئەم ئافرەتە تۆ مافی بەسەر تۆوە هەیە کە تۆ تەڵاقی ئەی گاڵتە نییە تەعویزیەکەوێ ئەساسی بەیتیەکەوێ دەبێت نیوەی بەیتێ هەمووی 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 پێوتووە پیاوی وا هەیە ئەی یاد یەکسەر. چەندین یاسا هەیە کە وەکی دوایی باسم کرد یاسای خراپەکارانی تۆڕە کۆمەڵایەتیەکان یاسای مرور یاسای خێزانی یاسای ئەوەی کە ئەحوا شخصی کە باسی زەواج و ماری و ئەواناکە ئەم چەند چەند یاسایە پێویستەکە لە کاتی ئاساییە بە خەڵک بناسێنرێت بە کچ و بە کوڕیش. بۆ لەبری کێشەکە خۆ کچ لەگەڵ کچە کێشەی بۆ دروست نەبووە کچ لەگەڵ کوڕە ئایا ژن و مێردن ئایا کچ دایک و باوک دایک و کوڕن ئایا دایک و کچن ئەو ئەو یا باوک و کوڕن ئەم بابەتانە زیاتر لە نێوان ژن و مێردا دروست دەبێ کەواتە پێویستە کار کاتێک کە کێشە ڕووی نایەواتە کە تۆ ئامێرێک بۆ مناڵەکەتە کڕی چۆن سا سیارەیەک ئەکڕی ئەبێ ئیجازی سایەقیت هەبێ ئیجازی سایەقی پێویستەکە سایەقی بزانی واتا بێ مۆڵەتێکی شۆفێری ڕەسمی لە بەپێی یاسا هەتبێ کەواتە کە تۆ زەواجەکەی پێویستەکات ڕەسمیەن تۆ بزانی چ ئەرکێک و چ مافێکت هەیە لەم عیلاقەیە یاخود ئەکاچیتە شوێنێکە لە کۆمپانیایەک ئیشەکەی یاخود لە دایرە ئیشەکەی لە هەر شوێنێکە ئیشەکەیت کەرتی تایبەت بێ کەرتی گشتی بێ پێویستەکات تۆ عەقدێک لە نێوان ئەو خاوەنکار و کرێکارە هەبێ بۆ لە حاڵەتێکی نایاساییە نائاساییە کە وەزعێک دروست دەبێ نابێ بزانین یاساکان چییە ئەگەڕێیتەوە بۆ چ یاسایەک من جارێ بۆ لە ئیشی ڕێکخراوەی یا سەردانی هەنێک مەتاعممان کردووە پێم وتون یەکسەر وتی ناتخوا کرێکارەکانم فێری شت مەکە کە فێری عەقد و ئەوان کاکە بابەتەکە بۆ تۆ نییە. ئێمە وەکو ڕێکخراوی یا من وەکو پارێزەر چەندین سیمینارمان کردو بۆ بۆ مەکتەبەکان لەسەر چی؟ لەسەر ئەوەی کە توندتیژی بەرامبەر یەک نەکەن ئەمانە ئەوەی کە یاساکان کە باسم کرد یاسای تەحەڕوشە یاسای توندتیژی کردن بەرامبەر یەک بۆ لەبری جاری وایە دوو کوڕ لە دوو کچ و کوڕێک یا دوو کچ لە لە مەکتەبە ئەبێ بە دەنگە دەنگێکیان شەڕێک ڕووەیە شتێکی بەسیتە بەڵام سێکی دایک و باوکە بێ کێشەی گەوری دایک و باوکە بۆ لەبری کە کەسێک لە خوار 18 ساڵ بێ چەندین ماف هەیە بۆی چەندین ئەرکی هەیە چەندین التزاماتی هەیە کە بە پێی یاسا دیاری کراوە. ئەبێ ڕێکخراوەکان ئەو ئیشیان زۆر کردووە بەڵام پێویستەکە زیاتر و زیاتریش بکرێت لە ڕێگەی کەناڵەکانەوە لە ڕێگەی حکومەتەوە هەموو ئەرکی سەرشانی هەموو لایەنێکە لە یاساکانیش تۆزێ لاوازی تایە تایەتی ڕاستەکەی ئێمە زۆربەی یاساکانمان تعدیل کراوە و یاسای خیانەی زەوجیە یاسای زینای زەوجیە یاسای زۆر کات کە تەعداکردنە سەر ئافرەت یان یا کچ یان لە خوار 18 ساڵ بێ ئەمانە ئەمانە هەمووی تایەتی بەڵام هەنێک یاسامان هەیە کە ئێستا زۆر زۆر کێشەی تایە یاسای خێزانیە کە نەقسی تایە پێویستەکات تۆزێک چاک کرێ یا دەستکاری بکرێ و هەروەها یاسای تەحەڕوش لە ڕێگەی شوێنی کارکردنەوە بیا لە ڕێگەی سەرجادی عامەوە بێ بە زۆری لە شوێنی کارکردن هەمانە و لە تۆڕە کۆمەڵایەتەکانی شەمانە پێویستەکە یاساکان تۆزێ تونتر بکرێنەوە و خەڵکیش زۆر هەوڵبات کە یانی وشیار کردنەوەکە وابێ لە مێشکی خۆیا بێ نەک هەر کاتێ کێشەی بۆ دروست بوو ئنجا خەڵک وازانێ کە وشیاری ئەڵێ خۆ من کێشەم نیە بۆ باسی یاساکە یا جای وا باس کەسێک تەلەفونەکا بە پارێزەر ئەڵا ئەم پارێزەرێکی باش هەیە وایە وایە گەر پێویستان پێی بوو خوانەکا بۆ خۆ تەنها بۆ لایەنە نیە کە تۆ شەریکەیە دامەزرێنی چەندین کرێکار هێنیتە لای خۆت نابێ یاساکە بزانی کاتێک کە کێشەت هەبوو لەگەڵ ئێشتا کێشەت نیە بەڵام ئەگەر کێشەت هەبوو خۆ عەقدەکە ناگەڕێیتەوە عەقدەکە دەستکاریکەی تۆ تازە عەقدەکەو کردووە بۆیە بێ پێش وەختە پێش وەختە پێش ئەوەی کە کێشەکان دروست بێ من تەنها ئەتوانم ئەوە بڵێم بە خەڵک پێویستەکە پێش ئەوەی کێشەکان دروست بێ هەوڵ بەن یاساکان بزانن یاسا چیە ئەرک و مافە التیزاماتی چۆنیەتی بەڕێوەچوونی ئەو دوو کەسەیە یاخود ئەو کۆمەڵە کەسەیە کە لە کۆمەڵگایەکا ئەژین.